بۆ خۆتان ئەزانن ئەو زڵمەی کە لە سۆران کراوە پێم وایە ئێستا لە هەرێمی کوردستان یعنی زڵمێکی بە هەمان شێوە لە سیستەمی دادوەری ئەکرێن لە یاسا ئەکرێت مەقسەر لە چکە لە پۆلیس هەر کەیسێک وەکو کەیسەکانی شەید سۆران دەیان کەیسی تر وهەیە ئەچێتە بەردەم دادگا یعنی ئەوە بۆ خۆی زڵم لە سیستەمی دادگا و دادگاکان ئەکرێت تر ئێمە یعنی چی چاوەڕانەوە بکەین بڵین ئەمڕۆ دەسڵات لە هەرێمی کورسان هەوڵی ئەوە بدا بکوژانی سۆران و هاوڕەکانی بدۆزێتەوە ئێمە داوە لە ئەنجومەنی وەزیرانی عێراقەکەین لیژنەیەکی باڵا پێک بێنێ بۆ لێکۆڵینەوە چکە بەڕاستی ئێمە هیچ ومێدێکمان بە دادگاکانی هەرێمی کورسان نییە چکە دەیان کەیسی تروە هەیە و ئێسش هەر بەردەوامە ئەو زڵم و زۆرەی لە ڕۆژنامە نووس و لە ئازادی خوازان دەکرێت بە خۆتانە بین لەسەر بابەتێک خەڵک شەش ساڵ حکومە دیرێ هەڵبەت بۆ تاقیکردنەوە یا بۆ ناسینی هەر دەسەڵات هەر دەسەڵاتدارێک هەر سیستمێکی سیاسی دەبێت ئەوە بزانی تا چەند ڕەخنە قبوڵەکە لە ڕووی ئاکاریەوە لە ڕووی ڕێوەبردنەوە چەند قبوڵیەوە کاکە جیاوازی هەبێت چەند قبوڵیەوە کاکە ڕەخنە هەبێت چەند قبوڵیەوە کاکە دەنگی جیاواز هەبێت لە وڵاتەکە لە هەر وڵاتێکە ئەم ئازادی وتن ئازادی بیرورا ئازادی قسەکردن جیاوازی نەبوو ئەو وڵات وڵاتێکی فاشیزمە وڵاتێکی ستەمکارە وڵاتێکە تاریکی تایە وڵاتێکە تاریکی بەڕێوێ با من بڕواکەم ئەوەی لە هەرێمی کوردستان لە نەوتێکەوە بەڕێواتێ تاریکیە تاریکیەکەکە بڕوای بە جیاوازی نییە بڕوای بە ئازادی بیرورانیە بڕوای بە ئازادی نووسین نییە و بڕوای بە ڕەخنە نیە نایەوێ لە ڕەخنە ئاترسیە بە پێی وایە ڕەخنە لوورەی چەکانی ئەوانە کە لە شەڕی ناوخۆیە هەزاران گەنجیان پێی وایە لوورەی چەکانی ئەوانە کە لە تاریخیە سەدان گەنجە بن لە بادینانەوە تا کفری ئەی بنەوەی کوژن و دوایش سیناریۆ بۆ دروستەکان